سلاوتان لبه بینرانی خوشویستی تلویزیونی کاملا امکاتو هموکاتی که جیانتان باش هیوا دارین هر پیهان ساقو سلامت بن امرو جمعه سی خرمانانی سال 1402 هتاوی برابر لگل 25 اگوستی سال 2023 زینی لگل هاوریانی هاوکارم لخزمتان دین با پیشکش کرنی گشتی حوالتانی کردستان، ایران و جیهان سر تاثر دیری چند حوال پیمان نوکنوی داد خوازانی سنه لگل آواتی گیان بخکدوانی و شاره نارضایتی دانشتوان اشاری ورمه لاز قطی او برق دروشم نوسینی لوانی کردستان دجبه کمار اسلامی سپندنی 39 مان زندان بسر عثمان اسماعیلی لشاری سقز دست بسر کردنی هاولاتی اگل لین رژیم اول مریوان کشاری هزکانی رژیم بسر بنمالی بیتا شفیعی لشاهین شار پرسی رژیم لسر هلدانی خویندکران لسال وگری شورشی جینا و دست بسر کردنی دایکی سیاوش محمودی با ناونده امنیتیک درجه حوالکان پیمان نوکرنوی داد خوازانی سنه لگل آواتی گیان بخکردوانی او شاره با پی حوالی گیشتو روژی پنشما دوی خرمانانی 1402 هتاوی بنمالی داد خوازانی سنه لسر مزاری رولکانیان لبهج محمدی کوبونو پیمانیان لگل آواتکانیان نوکردوا با پی زانیار یکان بنمالی داد خوازانی سنو کمالی گلی خلقی ازادی خوازی او شاره لگل نزیگ بونو با سال روژی گیان بخکرنی جینه امینیو دست بکی شورجی جن جیان ازادی سردانی گلکوی عزیزانیان کردو با بلاو کنوی سرودی شورشگرانو قلبانان کردنی مزارکان ریزیان لفیده کاریکانیان کردو بلینیان دا دریج دری رگای پرلا شان ازیان نرزایتی دانشتوانی شاری ورمه لعاز قطعی او برق روشی پنشمه دوی خرمانان دانشتوانی شاری ورمه لعاز قطعی هاوکاتی برق و او لتوابی او شاره نرزایتیان در بری بوتی هاولاتیان ماویک هر جارو گرکیکی شاری ورمه آویان برقیان هر دو پیکوا قد دکرید. روشی رابردو تواوی گرککانی شار هاوکات برق و آویان قد کرا ببی اوی آگاداریه که بزریت خلکو بر پرسانی حکومت هیچ بایخی کهان با کسانی نخوشو خوان پیداویستی تایباز ندا. دروشم نوسینی لوانی کردستان دش با کمار اسلامی. با پی او وینو گرته ویدیوانه به دست من گشوه کچان و کرانی شورشگی ریشار جرا جرکانی کردستان لگل نزیگ بونه و با سار روشی شورشی جینا خویان با شپولی دهمی او بزوتنویا آماده دکن لوانی ازادی خوازو برابری طلب دیواری شارکان با دروش می دجا حکومت دنخشه انو لدروش مکانیان دا داوال خلقی کردستان و ایران دکن خویان ریک بخنو با سار روشی شورشی جینا و یک گرتوانو به هز لگورپانکان دا حاضر و آماده بن ازادی خوازان دلین کمال اسلامی به شوازی جیا جیا لوانا هجاری کشو هوای پیز اعدام و اشکنجا تقیر راست و خو اتومبیلی ناستاندار و درمانی گران و بیکوالیتی و دیانجوری دیکا خلق دکوجت و امیج نمانوید لکویلتی دا بجین تا دمرین کم دجین بلان بسر بزید دجین و تا حتوی کی گش بو نوکان من مسوگر دکی گیاندستانی کریکارگ لکارخانه لاستیکی بارزی کردستان به پی حوالی گشتو روژی پنشمه دوی خرمانان کریکارگی کارخانه لاستیکی بارز به نوی علی رزا گل انبری لشاری سنه به های نبونی ایمنی شونی کار گیانی لدسته به پی زانیاری کان علی رزا گل انبری تمن 34 سال و خیزنده لکارخانه لاستیکی بارزی کردستان به های بربونوی پالیتیک لاستیکی سر لیفتراک به سری ده توشی زربه مغزی بو و گیانی لدسته روژی هینی مراسمی پرسو سرخوشی او کریکاره به بشتاری برینی خلکو لانگرانی کومل و حزبی کومونیستی ایران لمزگوتی گرکی شریفاوا برایوچو جگه اماجه که نبونی ایمنی شوینی کار دابین نکرنی امکاناتی خوب پارستن للاین خوان کار شاودری نکرنی کارخانه و کارگا کن للاین دولت نبونی ایمنی درمانی و ساعت کاری زور و مندوی سرکی ترین و کاری چون سروی قربانیانی روداوی کار لکردستان و ایران سپندنی 39 مان زندان بسر عثمان اسماعیلی لشاری سقز عثمان اسماعیلی چالاکی ناسرا و خوشناوی کریکاری سقزو لبند کروانی سیاسی دای شاز للاین دادگه انقلابی او شاره بتومتی اندامتی لکومالا بسی و یک مان و پانزه روش زندانو بتومتی تبلیغ دجی نظام لرگی بشتاری لمراسمی ناشتنی جینه امینی بحوت مان و پانزه روش زندانی تعذیرین محکوم کرد. بپیو حکمو و بل برشاو گرسنی لسروبونی تمنو
خێزاندربوونی عوسمان ئیسمایلی و بەپێی مادەی 38 یاسای سزادانی ئیسلامی پەسەندکراوی ساڵی 92 هەتاوی زۆرترین سزا واتە 16 مانگ بۆ جێبەجێ دەکرێت و ئەو ماوەیشە کە لە بەندیخانەدا بووە لە ماوەی زیندانەکەی کەم دەکرێتەوە. دەست بەسەرکردنی هاوڵاتیەک لەلایەن ڕژیمەوە لە مەریوان لە ڕۆژانی ڕابردوودا لاوێکی خەڵکی گوندی دزڵی سەر بە شاری مەریوان بە ناوی محەممەد حەسەن عەبدی لەلایەن هێزە ئەمنیەتیەکانەوە ڕفێندراو. چارەنووسی نادیارە ڕۆژی دووشەمە سیکە لاوێژ محەممەد حەسەن عەبدی بەبێ هیچ بەڵگەیەکی یاسایی لەلایەن هێزەکانی حکوومەتەوە دەست بەسەر و بۆ شوێنێکی نادیار گوازرایەوە. لە هەواڵێکی دیکەدا چارەنووسی یەکێک لە ئەندامانی بەندکراوی ئەنجومەنی سەوزی چیای مەریوان بە ناوی فەرزاد جاوید گەڕای تێپەڕبوونی 10 ڕۆژ بەسەر کاتی دەست بەسەرکرانیدا بە ناڕوونی ماوەتەوە و بنەماڵەکەی نیگەرانی دۆخی تەندروستی ناوبراون. کوژران و برینداربوونی 8 کەس بەهۆی پێکدادانی ئۆتۆمبیلی سوختبەران ڕۆژی پێنجشەمە دووی خەرمانان بەهۆی پێکدادانی نێوان وانتێکی سایپای سوختبەران لەگەڵ ئۆتۆمبیلی پرایدلاند نزیک گوندی کەهیری شارستانی سەرباز دوو سوختبەرگیانیان لەدەستدا و 6 کەسی دیکەش برینداربوون. بەوتەی هاوڵاتیانی بەلوو جادەکانی ئوستانی سیستان و بەلوچستان وێڕای ترانزیت بوونی لە خراپترین جادەکانی ئێرانە و ڕژیم هیچ بایەخێک بە ئستانداربوون و دابینکردنی ئیمکانات بە ئاراستەی ئەو میحوەرانە نادات. نەبوونی هەلی کار و ڕووکردنەوەی لاوان بە پیشەی پڕمەترسی سوختبەری جادەکانی قەرەباڵە کرد و هێزە ئەنتزامیەکانی ڕژیمیش لە کاتی بەدواکەوتنی سوختبەراندا دەست ناپارێزن و ڕاستەوخۆ تەقەیان لێدەکەن. ئەو بابەتە بووەتە هۆی بەرزبوونەوەی ڕێژەی قوربانیانی ڕووداوەکانی هاتووچوو لەو پارێزگایە و ساڵانە بەدەیان کەس بریندار و کەمەندام دەبن. گوشاری هێزەکانی ڕژیم بۆ سەر بنەماڵەی بیتا شەفیعی لە شاهینشار ڕۆژی پێنجشەمە دووی خەرمانان هێزە ئەمنیەتیەکانی ڕژیم هێرشیان کرێ سەر ماڵی بیتا شەفیعی قوتابی خەڵکی شاهینشار و دایکیان دەست بەسەر و باوکیان دایە بەر لێدان و ئەشکەنجە. بیتا شەفیعی قوتابی خۆناغی کۆتایی لە شاهینشاری ئیسفەهان لا ڕەوتی شۆڕشی ژینان لەلایەن هێزەکانی حکوومەتەوە دەست بەسەر کرا کاتێک چووە بەردەم قازی زیلەی لە ڕوخساری قازیەکەدا و دەستی بە نیشانەی سەرکەوتن بەرزکردەوە. ڕۆژی پێنجشەمە هێزە ئەمنیەتیەکان بە مەبەستی بەندکرانی بیتا هێرشیان کرێ سەر ماڵی باوکی بەڵام بەهۆی ئەوەی کە لە ماڵەوە نەبوو دایکیان بە بارمتە گرت و باوکیان ئەشکەنجە و ئازاردا. ترسی ڕژیم لە سەرهەڵدانی خوێندکاران لە ساڵوەگەڕی شۆڕشی ژینە. کۆماری ئیسلامی لە ترسی سەرهەڵدانی خوێندکاران کاتی کردنەوەی زانکۆکانی کە پێشتر 25 خەرمانان دیاری کردبوو بۆ مانگی ڕزبەر وەدواخست. شۆرای سنفی خوێندکارانی ئێران ڕایگەیاند کە لە زۆربەی زانکۆ گرنگ و گەورەکانی ئێران سەر ڕای ئەوەی کە پێشتر ڕۆژی 25 خەرمانان بۆ کردنەوە و دەستپێکی خوێندن دیاری کرابوو ڕێکەوتی کردنەوەکەیان بۆ 1-2 حەوت و واتە مانگی ڕزبەر دواخست و هەڕەشەیان لە خوێندکاران کردووە کە بە هیچ شێوەیەک لە هیچ کۆبوونەوەیەکی ناڕەزایەتی و چالاکیدا بەشداری نەکەن. جێگەی ئاماژەیە کە زانکۆی فردوسی مەشهد ڕایگەیاندووە کە تەنانەت دوو حەوت و سەرەتایی ڕزبەریش کلاسەکانی خوێندن بە ئانلاین دەکرێتەوە و چوونی خوێندکارانی بۆ زانکۆ ڕێگە پێدراو نییە. دەست بەسەرکردنی دایکی سیاوەش مەحموودی بۆ ناوەندە ئەمنیەتیەکان ڕۆژی چوارشەمە یەکی خەرمانان هێزە ئەمنیەتیەکانی ڕژیم لەیلا مەهدەوی دایکی هەمیشە زیندوو سیاوەش مەحموودیان دەست بەسەر و لێپرسینەوەیان لێکرد. بە بێزانیاریەکان هێزەکانی ئیتلاعاتی ڕژیم سەرەتا هێرشیان کرد سەر بنەماڵەی مەحموودی و لەیلا مەهدەوی دایکی سیاوەش مەحموودیان لای گیان بەخکردوانی ڕێگەی ئازادی و بەرابەریان دەست بەسەر و بە ڕای پشکنینی ماڵەکەی ژمارەیەک لە کەلوپەلە شەخسیەکەی ناوبراویان لەگەڵ خۆیان بردووە. شانی باسە کە سیاوەش مەحموودی مێر منداڵی تەمەن 16 ساڵ ڕۆژی 30 خەرمانانی 1401 بە تەقەی هێزەکانی ڕژیم گیانی بەخت کرد. و دووە هەواڵمان سەبارەتە بە کوژران و برینداربوونی 27 کەس لە هێرشی ڕووسیا بۆ سەر ئوکراین. بەهۆی هێرشەکانی 24 کاتژمێری ڕابردوودی ئەرتشی ڕووسیا بۆ سەر چەند ناوچەی ئوکراین بەلانی کەم 1 کەس گیانی لەدەستدا و 26 کەسی دیکەش بریندار بوون. بەپێی ڕاپۆرتەکان ڕۆژی پێنجشەمە هاوکات بوو لەگەڵ ڕۆژی سەربەخۆی ئوکراین و ئەرتشی ڕووسیا قورسترین هێرشەکانی بۆ سەر شارەکانی کیێڤ، خێرسۆن، دینیپرۆ و کراڤخۆڤ ئەنجام داوە. لە هێرش بۆ سەر تەرمینالێکی ئۆتۆبوس 10 کەس بریندار بوون و لە چەند هێرشی جیاجیاری دیکەدا کەسێک گیانی لەدەستداوە و 16 شارۆمەندی ئوکراینی بریندار بوون. خۆشەویستان هەواڵەکانتان پێشکەش کرا. هەر شاد و بەختەوەر بژین.